هی ئیبن دیرباسی شافعی ڕەحمەتی اللە لێ بێ کە عالمێکی گەورەی کوردە. ئیبن دیرباس خۆی ئیبن دەربازە، عالمێکی گەورەی کوردە، خەڵکی لای کوردی دەوروبەری هەولێر بووە، نزیک بووە لە موسڵەوە، لە جەزیرەوە بۆتانەوە، لەوێوە ڕۆشتووە بۆ میسر لە سەردەمی قەدیمە. یەکێکە لە گەورە فەقیهەکانی مەذهەبی ئیمامی شافعی و عالمێکی کورد بووە و یەکێ بووە لەوانەی ئیعتیقادی ئەهلی سوننە و جەماعەی هەبووە و لەسەر ئەو ڕایە بووە کە ئەبولحەسەنی ئەشعەری تەوبەی کردووە جامەتوو. باشە، بۆیە ئەم نەسە ئیبن دیرباس، ئیبن دیرباس خۆی ڕەحمەتی اللە لێ بێ فەقیهێکی گەورەی شافعیە، قاضی بووە خۆشی و براکەشی لە میسر. و ئیبن دیرباس سەیرەکەی ئەم مەلعونانەی ئەهلی کەلام باسی ناکەن، لەبەرەوەی لەسەر فیقهێکی پاکی شافعی بووە. شەرحی موهەذەبی شیرازی کردووە، قاضی عیمرانی زۆرێکی لێ نەقل کردووە، نەوەوی کامل نەقلی کردووە ناوی ناهێنێ. باشە، لە شەرح موهەذەبە شەرحی فەتح القەریبی کردووە، ناوی ناوە ئیقناع، هەر کەس نایناسی. کتێبێکی نووسیوە ئەو ئەلقابانەی کە ئەهلی ضەلال دایانناوە بۆ ئەهلی سوننە، یەک کتێبی کامل لەوەیە ئەو لەقەبە ناشرینانەی کە گومڕاکان داویانەتە پاڵ ئەهلی سوننە و جەماعەت، یەک کتێبی کاملی لەوەیە نووسیوە. ماڵاوە خۆ لە قەرنی پێنجەما ژیاوە ڕەحمەتی اللە لێ بێ، لە میسر لەوێ وەفاتی کردووە، لەوێ ژیاوە. یعنی سەیرەکەی ئەو کتێبە لە قەدیمەوە ئەهلی گومڕایی چ لەقەبێکیان داوەتە پاڵ ئەهلی سوننە، هەمووی لایە تۆمار کردووە. ئەم لەقەبە فڵانە فیرقەی گومڕا دایان ناوە، فڵانە سەرکردەیان وتویەتی، بۆ ئەهلی سوننە وتویەتی، مەبەستی لێی ئەوە و ئەوە بووە. کتێبەکان نەگەشتووە بە دەستی ئێمە، بەس ئەڵێن هەیە. ئیتر هەندێک ئەڵێن مەختوتە، هەندێک ئەڵێن مەفقودە. ئەبێ بچرێتەوە بەو مەختوتانەی کە لە ئەزهەر هەیە و کتێبەکانیان بدۆزرێتەوە ئەوانە. جا ئەو عالیمە گەورانە سەیرەکەی ئەشاعیرە لەیا خیانەت ئەکەن، ئەو کتێبە زەخمانە ناچن بەدواداچوونی بۆ بکەن، بیدۆزنەوە بێنن تەبعی کەن بۆ خەڵکی ئیسفادەی لێ کە. هاتووە ئیقناعی خەتیبی شەربینی بوێنێ، ناچێ ئیقناع بکەیەوە بۆ بێنێ کە خەتیبی شەربینی لاساوی کردۆتەوە لە نووسینیە بۆ شەرحی فەتح القریب. عالمێکی وا گەورە، چەندین کتوبی تری هەیە لە سوننەتا و لە ئەحادیثا و لە شتە، کەس نایناسی، هەر کەس نازانێ، کوردیشە. دەوەرە حەریج نێ باسی کە بڵێ ئەمە کوردە. ئاوا بوو قاضی میسر بووە ماوەیەکی زۆر، برایەکی تری دیسان قاضی بووە، فەقیه و عەلامە و موفتی ئەوێ بووە لە قەرنێکا کە ئیتر کەم کەس هەبووە عالم هەبێ، عالم بێ لەو سەدەیە. تەماشاکەی ئەمە شاراوە لێمە. بۆیە ئەم نەسە ئەگەر هی ابن دیرباز بێ، ئەوە کردێتی پاشکۆ بۆ کتێبەکەی خەڕەوی، وەک ئەوەی پێو بڵێ ئەشعەری بە حساب تەوبەی کردووە. ئەگەر هی ابن دیربازیش نەبێ، خۆی نەقلی کردووە، وەک ئەوەی پێو بڵێ طبعا ئەم لە ذم الکلام ڕای وایە تەوبەی نەکردووە ئەشعەری. بڵێن ئەمە هی ئەویشە، مەبەستی ئەوەیە پێت بڵێ ئەگەر تەوبەشی نەکردبێ نیفاقەن نەیوێراوە عەقیدەی خۆی دەرخا. جا سبحان اللە نەسەکەش لەسەر چییە؟ لەسەر کەلامی اللە هێناوێت.